سلاوتان لبد عزیزان چونن هیوادارم تندرستی همو لایکتان زور باش بید امرو کو بدروستکین کرستکانی که پیویست مانا زیره خویا و هروها برنجو لگل آو ام کو بی کمن دروستی کم با برنجی نورز دروستی کم لبروی برنجی نورز برنج خراکی براستی لقاو یا خود حلیماوی که زور جوانایت هوای لیکا دوی کوبکت زور هیلاگ نبی با دستی و زوی یکتر بگریه بلان برنجی دریجکا ایتر هر جور برنجیک به محمود به آزاد رایز به بختیاری به هر جوری کی تر به حلیماوی زور نیا واتا ناتوانی دوایی اگر چنیش بیشیلی هشتا هر از عز تکاتو ها یکی به یکی الله لشان قولیت خاروش اوه انجا برنجی نوراز من دو لو قاپانا قاپیشلی پیوتری من دو دانه بکارینم هر دانه یک دو دانه آوی تیکی واتا من دو قاپم بکارینا چوار دانه آوی تیکم ایتر آوکا سرد بگرم بفرق نکا چون که ایخی نوسر اگر جاوازینیا چوار دانه آو یا خود پینج هی جاوازینیا پینجا که توزه زیادر شلتر داره چه بلام چوار دانه آو بسواتا با هر قاپیک یک برنج با دو دانه آو و دواتر خوی ایتر خوی که خود با پیچه خود ایزانی و اتوانی با دو دانه که و کومن سه کوچگی یا دو کوچگونی و کوچگی خواردن طبعا خوی بکر بهینید اما یک کوچک اما دو اوش دو نیو یا تو بله سه سه کوچکی خواردن با برنج با دو دانه قاب و زرده چوش بکارینم زرده چوش تقریبا او نیوی کوچکی کم تیکر بلام کما نیوی تریش بکارینم یعنی تو بله یک کوچکی خواردن ل زرده چوش بکارینم تکلیب کو دواتر ام گیراوی اخی نصر اگر تا جوان جوان اکولای وکو برنجی اعتیادی تا آوکی هلمجی که آوکی هلمجی و دواتر جیرکی او نازم و اسنانه هی که یکی تا جیری بو اوی برنجا که دم پکیشید او جکی نجیری و درست یکین لگلم بن عزیزانم سیرکن او ورده ورده آوکی هلمجید و استا پیس من باویا که او اسنی کوتم که با برنجا دمی پیه کشید او اخی نجیری و دواتر سرکی انینوا لی اگرین تا جوان جوان دمه کشه و کو برنجی اعتیادی بلام چی امان آوی زورو امانه تقریبا برنجا کمان توزه بلدر چه جا طبعا زور نخوشه یک دست کامیره و یک دست ایش کردن تخواه باستن و بی خمساری اینجا بردام بین ای عزیزم او برنجا کمان بو کردمان سری تا بخوی دمکیشه و دواتر سری نینو لیه گرین با اسراحتی خوی و اونجا اصلا ناوی کوبکا و تا قیمتی اماده بکو فرمو عزیزانم اوه قیمکا جاکینا نو تاوی اکو طبعا قیمکا نا زیتی پیویستا و نا رونی شیشتیکی پیویزنیا تنها قیمکا خوی بطنیا من تقریبا نیو کلو اوزام کم تریش قیمه بکرم هنوا ایتر ایوه چونه ایکن و چنه کن و آزادن با شوازه لیه گرین تا توزک سوره بیتو و دواتر هندیک او آلاتانی من بکارینم یا خود او بحاراتانی من بکارینم پیتان آلم کچیو چیا و دواتر کروز من پیوسته لگل پیازه یو جان جان وردکین بلام ستیب بای ستیب آروین عزیزم پیوست من به هندیک خویه ایکی نصر قیمه که با شوازه و دواتر کوچکی که چا پیویست من با زیره یا. و به همان شیوش کوچکی که چا بهاراتی بریانی. طبعا بهاراتی بریانی که حو جور تیکلا لأو دوکانانی که بهارات افراشن پیان بلا بهاراتی بریانی میو که حو جوره که تیکلا او جوره اداته زورتامی خوشتره. و هندیک من کبابا شی تیکلا کم اگر تو حزد لی بو اگر حزی شد لی نبو توانی کبابا کی تینا کی کواتا زیرا کبابا خوی و بهاراتی بریانی و لهمان کاتا پیویست من با زرده چوشه بی توانی زرده چوشی تینا کی و ازادیت بوشی و ازاد جان جان تیکل یکین واتا من چوار جور بهاراتم بکر هینا جگل خوی کم چوار جورم بکر هینا تو توانی و چوار جور بکر بینی چکا تامی قیمه که زور خوشه که و
قیمەکەت بۆن ساردیشی لێ نایەت. بۆ شێوازە لێی گەڕێت تا جوان جوان سوورە بێتەوە. ئازیزان من پیازم بۆ وەر کردووە بەو شێوەیە. پێویست ناکە پیازەکە نیشان بەم چۆن وەر دەکرێت. ئەوانە ماشەڵە خۆتان زیرەکن تر ئەزانن، بەڵام گرنگ تێکەڵکردنەکە یەتی و وشی چی لەگەڵ یەکە تێکەڵەکەی. سا پیازەکە لەگەڵ قیمەکە جوان تێکەڵمان کردووە و تۆزێک لێ یەگەڕێین تا جوان جوان پیازەکەش تۆزە دامرکێ نەرمە بێ و سوورە بێتەوە. خۆشەویستان ئەوە پیازەکە و قیمەکەم تۆزێک سوور بووە و دواتر پێویستم بە کەرەوزە بێ ئەتوانی نیو دەس کەرەوز بەکار بهێنی بۆ نیو کیلۆ قیمە و چڵەیەک پیازی گەورە و دواتر لێ یەگەڕێم بە هەمان شێوە تا کەرەوزەکەش تۆزێک سوورە بێتەوە لەگەڵ قیمە و پیازەکە و دواتر ئەگەر حەزت لێی بوو ئەتوانی شتی تری بۆ زیادکەی. من ڕاستێکی حەزم لە بادەمە، بادەم بەکارێنم، هەندێک بادەمی تێکەم، هەندێکی حەزی لە کشمیشە، کشمیشی دەتوانین بەکاربێنین، بەس من خۆم حەزم لە کشمیش نییە لە ناو کوبەیە، بۆیە بەس بادەمەکە بەکارێنم. و ئەوەش برنجەکەمان سێریکەن دەمی کێشاوە. و ئێستا ئازیزان ئەوە هەردووکی جوان جوان هەم قیمەکە سوور بوو، هەمیش برنجەکەمان کوڵا. بەم شێوەی کە نازانمەوە بەڕاستی چی پێڵن، پەتاتەپانکردنەوە شتی وای پێڵن، بەڵام بۆ برنجی ژەبێ ئەتوانی بەو شێوازە لە بەرەوەی گەرمە ناتوانی یەکسەر بەدەستە بیشێلی دەستە سووتێ، بۆیە بەم ئامێری دەستیە ئاوا جوان جوان برنجەکە هەمووی پانەکەینەوە و دواتر قیمەکەش لێ یەگەڕێین تا سار دەبێ. و ئەگەر مەجالە زیاتریش بوو ئەتوانی لێی گەڕی برنجەکە سار سار بێتەوە، دواتر دەستکێشێ بکەیتە دەست و برنجەکە بشێلیت، یاخود هەر بەدەستت فەرق ناکە. ئەوەش قیمەکەیە بە هەمان شێوە جان جان سوورمان کردوێتەوە، ئەویش لێ یەگەڕێین تا سار دەبێتەوە. چونکە ئەگەر بە گەرمی بیکەینە ناو برنجەکە کە ئێستا ئەیکەینەوە، یەکسەر هەڵەوە شێ و یەک ناگرێ. بۆیە هەمدووکی زۆر بە جوانی پێویستە سار سار بێتەوە، هەم برنجەکەت هەم قیمەکەشت. بەو شێوازە جوانپانی کەرەوە و دواتر لێی گەڕێ تا سار دەبێتەوە. ئازیزانم تەبعاً دوای دانان لە 35 خولەك بۆ 40 خولەك ئیتر هەنێک جار زیاتری شێوێ کردمە ناو ئەو قاپەوە و دواتر دەستکێشم کردە دەستم. بە دەستی ژەتوانی دەستت تەڕ بکە و ئەو برنجەی کە هەتە بۆ شێوازی من بیشێلە، وەکو هەویرێکی لێیە تەقریبەن بۆ شێوازە جوان جوان بیشێلە تا دەنکە برنجەکان زۆر زەق نەبن، هەندێک بە شلی دیار بێت. بەو شێوازە جوان جوان بیشێلە و دواتر دانە دانە وەکو گونکی هەویری لێیەکی هەر شتێکێکی بەو شێوازە بیکەرە دەست و هەندێک ئاوی لێ بدە و دواتر پانی بکەرەوە بە لەپی دەستت بۆ شێوازی من. طبعاً من ئەم کوبەی کەی کەم هەمە هەموش جار پێڵێن کوبەی دوو نەفەری، ماشەڵا زۆر گەورەیەکە دروستیەکەین، بەڵام تۆ ئەگەر حەزت لێ بۆ بە قیاسی بچووکترەوە، تۆ ئازادی هەندێکی حەزی لێ بە شێوەی تۆزێ پان بێدەها، وەکو کفتەی پانی بەو شێوازە حەزی لێتی و ئازادە بەو شێوازە پانیەکەیتەوە و دواتر قیمەکەی یەکەیتە ناو. و بەو شێوازە جوان سەری دەستم کەن خۆشەویستان. بەو شێوازە جوان ئەو دووسەری ئەی لێیەکەوە، ئەگەر برنجەکەت ئەو نەوڕەسە نەبێ و خڕە نەبێ، بەڕاستی قەت ئاوا جوان دەرناچێ و یەک ناگرێ، هەمیشە ئەوە ئابێت. ئەو جۆرە لێقاویی کە تیایەتی حەلیماوی برنجە دەرناچێ بۆ تو یەک ناگرێ، ئەبی بە فلیم تا تۆزێک کوبەکەت ڕێگەخەی، وەک هاتە بۆ سوورکردنەوەش ئیزعاجە، قیمەکەی لێیەتە دەرەوە لەسەر ڕۆنەکە و چی و چی چی. بەرحاڵ ئاوا باشترین شێوەیەکە ئەو جۆرە برنجە بەکاربهێنی. سێریکەن بۆ شێوازە جۆن جۆن کوبەکەمان ڕێخست. تەبعاً وەکو ئاماژم پێیە کوبەی دوو نەفەریە، بەڵام تۆ توانی بە قیاسی بچووکتر بیکەی ئەگەر حەزر لێ بۆش توانی بە هەمان قیاس بیکەی بە هیوای ئەوەی کە سوودتان لێ بینی بێت. و من بەردەوامی پێم و هەموو کوبەکە دروست دەکەم. پێویست ناکە یانی من هەمووی دانە بە دانە نیشانتان بەم، هەر ئەوەی کە یەک دانە دروست کرا لە بەرچاوتانەوە باشتر لێی تێگەشتن. طبعاً ئازیزان ئەوە کوبەکانە 22 دانەی لێ دەرچووە، هەرچەنە برنجەکەم زیادە بوو، تەقریبەن بەشی 4 دانە 5 دانەی تریش یەکرد، بەڵام لە بەرەوەی قیمەکەم بەشی نەکرد دروستم نەکرد، واتە ئەتوانی بڵێ بەشی 26 دانە 27 دانە لە کوباکە بەو قیاسی برنجە و قیمەکە، هەرچەنە قیمەکە تۆزێکی تر زیاتر کە ئەتوانی تەواوەتی لێ دەریچێنی. ئازیزان ئەتوانن کوبەکە بەو شێوەی کە لەسەر سینیەکە دامناوە هەر ئاوی کە نە ناو سەلاجە فرێزەرەکەی یاخود مجەمیدەوە تاوەکو ئەیبەستێ ئەتوانن بۆ چەند جارێکی تر بەکاری بێن و بیخۆن لە جیاتیەوەی کە ئێستا هەمووی سوورکەنەوە بیخۆن. من ڕاستیەکەی 4 دانە 5 دانەمان بەسە، بەڵام ئەوی تری هەڵە گرم و هەچ کاتێ بمێ سووریەکەمەوە لە ڕۆندا.
ئازیزان ئەوە کوبەکە ئاوە بەو شێوەیە لەناو ڕەنە سوورەکەیت و دواتر پێشکەشیەکەی.